زیندانیانی سیاسی لە سنووری داری گرمیان نیگەرانن بەوەی کە لە ئێستادا لەلایەن لقی گەرمیانی کۆمکاری زیندانە سیاسیەکانەوە بۆ نێوکردنەوەی پێناس بریسی و 6000 دیناریان لێ وەردەگیرێ. ئەوان پێیان وایە لەو کاتەدا کە ماوەی دوو ساڵە قەیرانی دارایی بەرۆ هێرێمی کوردستانی گرتوتەوە ئەوە قورسایی دەخاتە سەرشانیان. برام زیندانی دام کریا براکەم ئەمجا دایک بژیان لێر ئەمانە گردە 6 مانگ لە ئەمارە سجنون. هیچیان جارە بۆ نەکریا ئەمانش. من کوڕم. مانەما کریاسە شەید وەرە وڵات زۆر تەقیب ئەجەستی ئەخوان بەم نیم هەر من نیم ئەشێ 4000 نەفەر لە 36 خۆت حەسایی کە وی معاش گفت پولانی نه ولی معاشی معاش الان شوهر معاش من هذا قابی هیچن هذا قابی ئەندامێکی کۆمکاری زیندانە سیاسیەکان لە سنووری لقی گەرمیان ئاماژە بۆ دەکا کە ئەوانیش بۆ خۆیان ئەو بڕەپارەیە لە ئێستادا بە زۆر دەزانن. بەڵام ئەو پارەیە پارەی 3 ساڵی ڕابردووە. ئێمە لەگەڵ دەستەی بەڵا لە ئەستێبانی کۆبنەوەیەکمان کرد کە ئەو هەیانە کە هەوەی ئەندامبوونی کۆمکارە نەکەوەی موچەیە. ڕاستە بەڵام ئەوانە بەپی ئەوانەی کە پشتڕاست کرانتەوە مانگی 1000 ئابوونەوەیە کە حەسبە الوەکالی ئەسپەوەی کە لژنەی بالا بە ئێمە ڕاگەیاندووە لە ئەستێبانیش کۆبنەوەمان کرد مناقەشەمان کرد. ئێمە لەگەڵ نووسنگەی گەرمیان قسەمان کرد لەگەڵ لژنەی بالا بەڕێز کاک فەرهاد، مامۆسا ئەحمەد، کاک یاسین قسە مناقەشەمان زۆر کرد. بەڵام ئەوان دەڵێن کاکە ئەو هەویانە مانگی 1000 ئابوونە وەردەگرین بۆ ڕێکخراوەکە ڕێکخراوبوونە ئەوەیە کە هین 3 ساڵە لە ڕابردوو 3 ساڵی تەعویزی معاش کراوەتەوە. بەڵام ئیساگە قەیرانەکە وای کردووە کە معاش نادرێت ئەگەرنا بە پێی یاسا ئەو خەڵکانە زیاد دە 3 ساڵیان لای حکومەتە بە پێی موچۆ ئەوانە کە لای حکومەت. بەڵام ئەوە هەوێ ئەندامبوونی ڕێکخراوەکەیە. وەڵاهی بڵێم ئێمە مناقەشەمان کرد لەسەرەوە. بەڵام دەڵێن یاساکە وایە لە ڕابردوو ئەومانە کردو ئەمیش دووبارە کردن. بەڵام ئێمە پێمان ناخۆش بوو، زۆرشمان پێ ناخۆش بوو، دەبێت فعلەن دەبێت حکومەت ڕێکخراوەکەەوەی لە بەرچاوگرێ. بەڵام ئیتر بەداخەوە ئەو شتە تازە ڕوویدا. بە پێی بەدواداچوونەکانی کەناڵی یاسمانی ڕێگا لە سنووری داری گەرمیان نزیکەی 3000 زیندانی سیاسی بوونیان هەیە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.